سەرکەوتنی شۆڕش لە گرەوی هاتنە مەیدانی کرێکاران وەک چینێکی کۆمەڵایەتیدایە. لە ماوەی چەندەی ڕابردوودا کرێکارانی ئێران بۆ دەستەبەربوونی داخوازیەکانیان وەک هێزێکی ناڕازی شێلگیر بەرزەوام لە مەیدانی خەباتدا بوون و ئەم خەباتەش بەهۆی کارزانەوەی سەرکوتگەرانی ڕژیم لە زۆربەی حاڵەتەکاندا ڕەنگوبوونی سیاسی بەخۆیەوە گرتووە. هەڵسوڕاوانی کرێکاری زۆربەیان تەمەن و تافیلاوی خۆیان بەهۆی ناڕەزایەتی دەربڕین لە زیندادا بەسەر بردووە و ژمارەیەکیان ئێستاش لە زیندانی ڕژیمدا دیلن. لە 26 مانگی خەرمانانەوە کە شۆڕشی گەلانی ئێران بە دروشمی ژن ژیان ئازادی دەستی پێکرد، بەشداری کرێکاران لەم شۆڕشەدا تاکە کەسی بووە و ئامادەبوونیان وەک چینێکی کۆمەڵایەتی بەرچاو نەبووە. بەشداری ئەوان کاتێک دەرکەوت کە گەڕەکە پەراوێزنشین و کرێکاریەکان لە شارە جۆراوجۆرەکان و لەوانە لە باشووری تاران بە شێوەیەکی بەرچاو هاتن نێو ئاخێزە جەماوەریەکەوە. لاوان لەم جۆرە گەڕەکانێکدا کۆمیتەی گەڕەکیان پێکهێنا و دەستیان کرد بە ڕێکخستنی ناڕەزایەتی خەڵك. ئێستا شاهێدی دەستپێکی شەپۆلێک لە ناڕەزایەتی ڕێکخراوی کرێکارانین لە بارودۆخێکی سیاسی نوێدا. کرێکارانی ناڕازی وێڕای تەرحکردنی داخوازیە سینفیەکان خەباتی خۆیان بە بەشێک لەم ئاخێزە دەزانن کە ئێستا لە ئارادایە. هەر لەم پەیوەندیەدا شۆرای ڕێکخستنی ناڕەزایەتی کرێکاریە پەیمانیەکانی نەوت، کرێکارانی سەندیکاکانی حوتەپە و شرکەتی واحد، شۆرای سنفی مامۆستایان و ئەوانی تر کۆمەڵێک بەیاننامەیان بۆ پشتیوانی لەم شۆڕشە و مەحکومکردنی ڕژیم بڵاو کردووەتەوە. هەر ئێستا مانگرتنی شۆفێر کامیۆنەکان و خاوەن کامیۆنەکان لە ئارادایە و پیلانەکانی ڕژیم بۆ شکست پێکهێنانی بەرەوڕووی ناکامی بۆتەوە. ئەم چەند نمونەی خوارەوە نیشانی ئەدات کە چینی کرێکاری ئێران لە سەرەتای ڕێگاکەیدایە کە سەرکەوتنی ئەم شۆڕشە ئیمکان پەزیر دەکات. ڕۆژی سێشەممە یەکی مانگی سەرماوەز کرێکارانی پێتروشیمی مەسجید سولەیمان بۆ زیادبوونی حەقدەستەکانیان و ناڕەزایەتی دژ بە بەکردەوە دەرنەهاتنی گەڵاڵەی ڕیزبەندی پیشەکان دەستیان لە کار کێشایەوە. ڕۆژی سێشەممە یەکی مانگی سەرماوەز کرێکارانی کارخانەی ماشینسازی بەهمەن ماتۆر بۆ زیادبوونی حەقدەست و دەربڕینی ناڕەزایەتی دژ بە وەڵام نەدرانەوەی داخوازیەکانیان دەستیان لە کار کێشایەوە. ڕۆژی سێشەممە یەکی مانگی سەرماوەزی 1401 کرێکارانی پاڵاوگەی 11 هەڵکەوتوو لە فازی 19 کۆمەڵگەی گازی پارسی جنوبی دەستیان کرد بە مانگرتن و لە حەوشەی شرکەت کۆبوونەوە. ئەوان خوازیاری دەستەبەربوونی داخوازیەکانیان و لەوانە درانی سەرجەم حەقدەستی مانگی خەزەڵوەری هەموو کرێکارانی شاغڵ لە پارسی جنوبی بوون. کرێکارانی کارخانەی پارس ئامپولی ساوا ڕۆژی چوارشەممە دووی مانگی سەرماوەز بۆ سێهەم ڕۆژی بەردەوام درێژایان بە مانگرتن و کۆبوونەوەی خۆیاندا لەم یەکەی بەرهەمهێنانەدا بۆ زیادکردنی حەقدەستەکانیان. ڕۆژی چوارشەممە دووی مانگی سەرماوەز کرێکارانی کارخانەی ماشینسازی بەهمەن دیزڵی قەزوێن بۆ زیادکردنی حەقدەستەکانیان مانیان گرت و نەچوونە سەر کار و لەم یەکەی بەرهەمهێنانەی هەڵکەوتوو لە شارەکی پیشەسازی ئەلوەندی قەزوێن کۆبوونەوە. ڕۆژی چوارشەممە دووی مانگی سەرماوەز ئاگرکوژێنەوەکانی مەشهەد لە درێژەی ناڕەزایەتی بەردەوامیەکانیدا سەبارەت بە ناڕەزایەتی بە ئاستی نزمی حەقدەست لە بەردەم ئوستانداری خۆرەسانی ڕەزەوی کۆبوونەوە. ئەوان خوازیاری زیادکردنی حەقدەستەکانیان بوون. کارمەندانی شرکەتی نیرو محەرەکەی قەزوێن ڕۆژی پێنجشەممە سێ مانگی سەرماوەز بە مانگرتنی کرێکارانی پیشەسازی ماشینسازیەوە پەیوەست بوون. ئەمە حەوتمین مانگرتنە لە شرکەتی ماشینسازیدا. ڕۆژی شەممە پێنجی مانگی سەرماوەز کرێکارانی شرکەتی سەرما ئافەرین هەڵکەوتوو لە شارەکی سنعەتی ئەلبۆرز لە ناڕزایەتی بە ئیجرا نەبوونی بە دروستی گەڵاڵەی ڕیزبەندی پیشەکان و ئاستی لە خوارەوەی حەقدەستەکانیان مانیان گرت و لە حەوشەی کارخانەکەدا کۆبوونەوە. زیاتر لە 4000 کەس لە کرێکارانی ئاسنتوانەوەی ئیسفەهان لە بەشە جۆراوجۆرەکانی ئەم شرکەتە ڕۆژی شەممە پێنجی مانگی سەرماوەز بۆ زیادبوونی حەقدەستەکانیان مانیان گرت و لە حەوشەی شرکەتەکەدا ڕێپێوانیان ئەنجامدا. ئەم ڕێپێوانی و مانگرتنە شکۆدارە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بە شێوەیەکی بەرین بڵاوبووەوە.
جگه اماجه کسبا راستو خو به یارمتی هزکانی و یان لرگه حراستوا لماوی دا یکانی رابردو دا فزایکی امنیتی قرسی بسر 16000 کریکاری زوبی آهن دا سپندوا. اما منگرسنو ری پیوانا بو یکم جارا لم آسدا روی داو و کریکاران و شیارانا تنیا بکل گرگرتن لهاو سنگی هزی کی اسنا لارادایا توانی ویانا امکارب کن. زیاد کرانی حق دستکان، لابردنی دلالکان، دا سپاندنی قراردادی همیشه و راستو خو بسرخوان کارکان دا و بکردو درهاتنی گلالی ریزبندی پیشکان، بگو من کریکاران دبات پیگه کی باشتر و بو بشتاری کردنی راستو خوتر لشورشی ازادی خوازانه خلق دا. ام خباتو منگرسنی که با داخوازی هیرش برا نو بره و چون رینیشندر و الهم بخشن و زوری پینا چید که ایما لگل شپولگ لحتن آره داخوازی سنفی برا رو دبینو که لرابردو دا لسر یک کلک بوا. پرستندنی خباتی کریکاری با داخوازی هیرش برا نو سیاسی و بگو من بزوس نوی که شورش گرانه که ایسان لارادایا به هزدکاتو با آراستی او دو لراستی روخانی رژیم دا بواری گشکیر بونی دروش مکانی وک زیندانی سیاسی دبید آزاد بکرید نان کار آزادی حکومتی شورعی فراهم دکاد.